خوا هیچی نەدا، خوا هیچ منداری نەدامێ و ئەمری خوایە کاکە، کە خوا نەدا خۆ بە زۆری نییە. زۆر زۆر سەختم بردە سەرێ. خودا عەفوی کە یارەبی گەردەن خۆش و ئازا بێ لە ڕاهی خوای ئەوی کردم ئەم بۆ خوای کردو ئەلئانە کەش ئەوی لە درم دایە بۆ خوای دەکەم و چ کێشەم لەگەر کەس نییە و عاجزیم لەگەر کەس نییە و ناچم ماری کەس و لەگەر کەس عەداواتم نییە و کەسم لێ عاجز نەبوو کەس لە کەس عاجز نابم و ئەوە بە خۆم پارم دایتەوە لەو مزگەفتەی و ئیدارە ئومورەکە خۆم ئاوا دەسوڕێنمەوە ئەوجا ئەگە مام ئەگە نەمام ئەوە ئاوایە. جێ و ماوەت باش بی یاڵەبی گەردەنت خۆش و ئازا بی ژنە خوایە چ خۆش چ ناخۆشیم لە تو نەدیتبوو هەتا ماین ژیانمان لەگەر یەک بردە سەرێ وەی نەژما ئەمرێ خوای و خوا لەگەر بی و خودا عەفوت کارەبی لە داک و باب و پوری منیش خۆش بی خوایە لەمیش خوایە لە هەموو گوناحەکانمان خۆش بی یاڕەبی خودایە تو ساحەبی و کەسمان نیە گیان ئەتوو نەبی خوایە تو دەمبەی وەبەر سێبەری خۆت هیچ چارم نیە ئیلا چارم بەتوو دەکرێ خوایە کەیفی خۆتە الحمدللە زۆر سابیرم زۆر شوکرم خودایە بۆ تۆ الحمدللە بەو بەشەی کە داتە من الحمدللە.